واژۆکردنی ڕێکەوتنی چی لێکتێگەیشتن لە نێوان سەرۆکی یەکێتی هاوردە و ناردنکارانی کوردستان و ئاوس مەجر سەرۆکی گروپی کۆمپانیەکانی ئەدالەت تەتویر واژۆکرا. ئامانج لەم ڕێککەوتنە هەماهەنگی و فراوانکردنی پەیوەندی ئابووری و بازرگانیەکانی دوبەی و هەولێرە. وەبەرهێنەرانی دوبەی بە گرنگەوە دەڕوانە کوردستان و نیازیشان هەیە لە زووترین کاتدا بێنە کوردستان. ئێمە وەکوی شاندی یەکێتی هاوردە و ناردنکارانی کوردستان سەردانێکی دەوڵەتی ئیماراتی عەرەبیمان کرد. بەڕاستی سەردانەکە زۆر باش بوو و لە وەختێکی باشش بوو دەستکەوتیشمان هەبوو. وەکو یەکێتی شێکی زۆر جوانمان کرد، دوو گرێبەستەمان ئیمزا کرد. زیارەت الوەفد الکوردستانی من ئەقلیم کوردستان. خۆشحاڵین بە سەردانەکەی وەفدی هەرێمی کوردستان بۆ دوبەی و شەرەفمەندین. ئەمەش هانمان دەدات کە ئێمە سەردانی هەولێر بکەین. پرۆژەی وەبەرهێنانی هاوبەشمان هەبێت بە تایبەتی لە بواری پیشەسازی و پرۆژەکانی نیشتە جێکردن و پرۆژەی کشتوکاڵ و گەشتیاری. المشاريع الموجودة الاستثمارية في كردستان نطلع عليها ونشوف اللي دەمانەوێت ئەو بارانەی وەبەرهێنان لە کوردستان هەڵبژێرین کە پێویستن و دەبنەمایی سوود بۆ هاوڵاتیان و دەوڵەت و ئێمە وەکو وەبەرهێنەران. پلانمان هەیە هەڵسەنگاندنی تەواو بکەین بۆ هەڵبژاردنی ئەو بابەتانە و پشتیوان بەخوا بۆ ماوەیەکی درێژخایەن لە کوردستان دەمێنینەوە. شاندەکەی هەرێمی کوردستان پێکاتووە لە سەرۆکی یەکێتی هاوردە و ناردنکارانی کوردستان لقی هەولێر و نوێنەری دەستێوە بەرهێنان. ئامانجی شاندەکەی کوردستان بۆ دوبەی فراوانکردنی پەیوەندی ئابووریەکان و ڕاکێشانی سەرنجی وەبەرهێنەرانە بۆ کوردستان. ئەندامان و بازرگانانی هەولێر بە گرنگەوە لە سەردانەکە دەڕوان و پێیان وایە بتۆکردنی پەیوەندەکانیان لەگەڵ ئیماراتدا توێکی گەشی دەبێت. ئەمە لەو سەردانمان سەردانی سەرکەوتووینە توانیمان قەناعەت بۆ مستەسمیرانە بینین بیان هینی ناو کوردستان ئاشنایان بکەین لەبۆ ئەوەی لەبۆ بازرگانی بیناسازی کشتوکاڵ وەتوانیمان زۆرشیان معلوماتیان نەبوو لەسەر کوردستان چە هەیە. دوو ڕۆژ لە سەردانەکانیشمان زۆر سەرکەوتوو بوو. سەردانی ئەوجارەمان وەکو یەکێتی هاوردە و ناردنکارانی هەرێمی کوردستان بۆ فوجێرە و بۆ ئیمارات لە زنجیرە سەردانەکاندا کارێکی باشمان ئەنجام داوارە و لە کۆڕکۆبنەوەکاندا پەیوەندیەکی باش و دووخۆڵیمان دروست کردووە لەگەڵیاندا. لە ئەنجامی ئەو کۆبنەوانە داتوانی ومانە کۆمەڵێک بازرگانی باش بەیەکتری ئاشنا بکەین. لە میانی سەردانەکەی شاندی هەرێم بۆ ئیمارات دوو ڕێککەوتنی لێکتێگەیشتن واژۆکراوە و لە داهاتوویی نزیشیشدا شاندێکی ئیمارات سەردانی هەولێر دەکەن. لە نزیکەوە دۆخی بازاڕ و وەبەرهێنانی کوردستان بە گشتی و هەولێر بەتایبەتی تاوتوێ دەکەن. هێمنهێنی کوردستان 24 دوبەی.